ئێمە تەواوی هەوڵی خۆمان دەدەین بۆ پاراستنیان و دابینکردنی ژیانێکی ئارەم بۆ ئەو ئاژەڵانەی هیچ پەناگەیەکیان نییە. بڕوامان بە توانە ناوخۆییەکانی خۆمان هەیە و هەموو هەوڵی خۆمان دەدەین بۆ پاڵپشتیکردنی پرۆژە بچووک و ناوخۆییەکان تا بتوانین لە ڕێگەی پاڵپشتیکردنی ئەوانەوە گۆڕانکاری گەورە لە کۆمەڵگەدا دروست بکەین. پاراستنی ژینگە و بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەیی لە ئەرکە سەرەکیەکانی ئێمەیە. هەوڵ بۆ دروستکردنی گۆڕانکاری لە چەندایەتی و چۆنایەتی ڕۆڵی ژنان دەدەین لەکایەکانی کار و بەڕێوەبردندا. هەروەها پاڵپشتی ژنان دەکەین بۆ هاتنە پێشەوەیان لە ناوەندەکانی بڕیار لە کۆمەڵگەدا و بەدیهێنانی یەکسانی ڕەگەزی لە کاردا. دامەزراوی ڤیم یەک دامەزراوە چەندین هەوڵ.